بەڵێ ئازیزان و خۆشەویستانمان، لە تەوەری سێیەمی بەرنامەکەماندا باس لە بابەتێکی گرنگ دەکەین. نەتەوە یەکگرتووەکان ئەم ڕۆژی دیاری کردووە بە پاراستنی تەندروستی ڕۆکەکان. ئەو باس لەوە دەکات کە پاراستنی تەندروستی ڕۆک دەبێتە مایەی ئەوەی کە ئەو ڕۆکانەی کە سوودبەخشن مرۆڤ سوودی لێ ئەبینێت، دواجار بۆ مرۆڤ بەسوودە و ئەگەر ڕۆکێکیش نەخۆشیەکی تووشبوو پێویستە چارەسەر بکرێت و بە چارەسەرێکی سروشتیانە دوور لە مەوادی کیمیایی ئەو بابەتانەی کە دانراوە بۆی کە سوودەکانی بۆ مرۆڤ دووبارە ببێتەوە. گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک جەلال سەید کەریم ڕۆکناس کە لە ستۆدیۆ لەگەڵمانایە. کاک جەلال گیان زۆر بەخێر بێی. سپاس بۆ ئێوەش. ئوستاز گیان بەخێر بکەن. سپاس کە ئێوە ئەم ڕۆژەتان بیر کەوتەوە. من ڕاستەکەی کە اختصاصیشم بایۆلۆجیە و اختصاصم ڕۆکە بیرم نەمابوو کە ئەم ڕۆژە 12/5 ڕۆژی پاراستنی سەلامەتی و تەندروستی خودی ڕووەکە. بۆ نەتەوە یەکگرتووەکان یانی ئەمەی پێ گرنگ بووە ڕۆژێکی وای داناوە؟ بەڵێ خۆی بابەتی با بڵێین ڕۆژەکان، من ویستم لە ڕێگە ویستم بیم لەوە کردو بڵێم ئەسڵەن ئەم ڕۆژانە بۆچی دانراون. ئەلبەتە مرۆڤەکان بە گشتی لەسەر گۆی زەوی هەر کەسە و یان هەر نەتەوە و گەل و وڵاتێک گرنگی بە کۆمەڵە شتە دەن. بەڵام نەتەوە یەکگرتووەکان هەندێک ستاندارد و پێوەری هەیە، ئەڵێ با ئەمانە لە ئەولەویاتی شوکارا بن، ئەم ڕۆژانە یاخود ئەم بابەتانە وەکو لانی کە وەکو پرۆتۆکۆل با پارێزراو بن، وەکو بیرخستنەوەیەک. ئێستا من ئەم بابەتە وای لێ کردم سێرچ کەم، بگەڕم بە دوای ئەوەی کە من ڕۆکی ماڵەکەم، باخەکەم، شوێنەکەم چۆن پارێزراو بێت، چۆن سەلامەت و تەندروست بێت. کەواتە خودی ئەو ڕۆژانەی کە نەتەوە یەکگرتووەکان دایانێ، بە تایبەتی ڕێکخراوی فاو بۆ خۆراک و کشتتوکاڵ، ئەمە ئەوان دایانناوە کە سەر بە نەتەوە یەکگرتووەکانە، لەوە هاتووە کە گرنگی پاراستنی ژینگە و هەمەچەشنی بایۆلۆجی کە پێوتە بایۆدایڤەرسیتی، التنوع البیولوجی، ئەمە گرنگە و پێویستە نەتەوە یەکگرتووەکان وڵاتان وەخەبەر بێنێت و ئەوانیش میلەتەکانی خۆیان ئاگدارکەنەوە کە گرنگە ئێمە ڕووەک بپارێزین وەکو بەشێک لە پاراستنی کۆی گشتی ژینگە. کەواتە ئەو ڕۆژە گرنگە، ڕۆژێکی گرنگە. کاک جەلال، خودی سەلامەتی ڕووەک گرنگێکی لە چیە؟ چونکە ئێمە ئێستا زۆر جار بیستین ئێمە تەندروستی خۆمان پارێزین، بەڵام تەندروستی ڕووەک و پاراستنی ڕووەک لە نەخۆشیەکان چ گرنگیەکی هەم بۆ ڕووەکەکە هەم بۆ ئێمە هەیە؟ ڕووەک ئێمە لە سەتا مرۆڤ کە بەبێ ئۆکسجین ناژیت، 98%ی ئەو ئۆکسجینەی کە وەرەگرین لە ڕووەکەوەیە، 2%ی لە غێری ڕووەکەوەیە. کەواتە ئێمە ژیانی مرۆڤەکان و زیندەوەرانی تر بەگشتی کە ئۆکسجین هەڵەمژن پابەندە بە خودی ڕووەک و تەندروستی ڕووەکەوە. لە لای خۆراکیەکەیەوە 80%ی ئەو خۆراکەی کە مرۆڤ ئەیخوا سەرچاوەکەی ڕووەکە، بیستەکەی ئاژەڵ و گیانەوەری ترە کە ئەویش دواتر هەر لەسەر ڕووەک ئەژی، ئاژەڵەکانیش. کەواتە خۆراک و هەناسەدانی ئێمە و لەم کۆتاییانەیە دەرمانیشمان ئێمە لە ڕووەکەوەیە. کەواتە گرنگیدان بە پاراستنی ڕووەک و بە سەلامەتی خودی ڕووەکەکە زۆر زۆر گرنگە بۆ بەردەوامبوونی ژیانی مرۆڤ و هەمەچەشنی لەسەر زەویە. کەواتە خۆراکت، دەرمانت، ئاوت، هەناسەت، گەرمیت، شتی تر زۆرە بچینە تەفاسیلەوە. با بڵێین هاوسەنگ ڕاگرتنی پلەی گەرمی زەوی، ئەمانە هەمووی پابەندە بە بوونی ڕووەکەوە. بەبێ ڕووەک ژیان لەسەر زەویە لە ماوەی چەند هەفتەیەک تا کۆتایی پێدێت. ئەم ڕاپۆرتی ئەم ساڵی ئاماژە بەوە دەکات کە پێویستە بە دوورکەوتنەوە لە هەموو مەوادێکی کیمیایی ڕۆک پەروەردە بکرێت، چونکە دواجار هەر مرۆڤ سوودی لێ ئەبینێتەوە. ئەمە چۆن چۆن؟ خۆی دوو بابەتێک گرنگ هەیە لەسەر ڕووەک باسی بکەین، سەلامەتی ڕووەک. ئەویش ئەوەیە بابەتی گەشەکردن و ژیانی ئاسایی ڕووەک لەگەڵ نەخۆشکەوتنی ڕووەکە. سە تۆ هەر کەسێک لە ئێمە مرۆڤین بەرنمەیەکمان داناوە بۆی کە تەندروست و سەلامەت بژین لە کاتی ئاساییە. پلانێکی بیشمان هەیە بۆ خۆمان ئەگەر بێت و نەخۆشکەوین چی بکەین. بۆ ڕووەکیش هەمان شت ڕاستە، برۆی زیندەوەرێکە. بۆ گەشەکردنی ڕووەک و گەورەکردنی ڕووەک لە ماڵا بێ، لە بەرسێبەرا بێ، لە مەشتەلێکا بێ، لە باخێک و لە دەرەوە بێ، کۆمەڵێک بابین فاکتەری مانەوە و گەشەکردن هەیە، وەکو خاکێکی بەپیت، وەکو ئاو، ڕووناکی، شێ، تیشکی خۆر، 5-6 فاکتەر ئەمانە گرنگن. تۆ بێ خاکێکی بە پیتی بۆ دابین بکەی، ئەبێ ئاودانەکەی بە ڕێک و پێکی بێ، ئەبێ ئەمە بڵین فاکتەرەکانی گەشەکردن و مانەوە و بەردەوامبوونی ژیانە لە ڕووەکە. بەڵام بەنسبەت نەخۆشکەوتنی ڕووەک ئەمەش هەر گرنگە. ئایا گەر نەخۆش ڕووەک نەخۆشکەوت چی لێ بکەین؟ ئەمەش ئێستا زانستی نوێ، زانستی سەردەم کۆمەڵێک با بڵین لەم ساڵانی کۆتاییە کۆمەڵێک هەنگاوی باشی بڕیوە لە توێژینەوە زانستەکان بۆی کە وەکو 20 ساڵ یاخود 50 ساڵ پێش ئێستا پەنا نەبینە بەر قڕکەرە کیمیاویەکان. وەکو چۆن ئێستا لە بابەتی پێینە لە بیتمۆس و پێینی ئۆرگانیکە هۆشیاربوونەوەیەکی باش هەیە کە جاران ئەم سەمادە ها بڵێن سەمادێکی کیمیاوی هەبوو یان خستە ژێر ڕۆک ئاسایی کە خەڵک گوێی نادا پێی، بەڵام دواتر دەرکەوت کە با بڵێین کاریگەریکی نەرێنی هەیە بۆ ژینگە و بۆ تەندروستی ئێمەش. هەم لە گەشەکردنەکەیا پێویستە دوورکەوینەوە لە بەکارهێنانی پەینی کیمیایی و هەم لە کاتی نەخۆشکەوتنی ڕۆکەکەشا پێویستە ئێمە دوورکەوینەوە لە پێدانی چارەسەری کیمیاوی کە قڕکەرە کیمیاویەکانە. ئەم دوو تەوەرە زۆر گرنگە بۆ گەشەکردنەکەی. پێویستە جوتیار و وەزارەتی کشتتوکاڵ و حکوومەت و بەڕێوەبەرایەتەکان و ڕێکخراوەکان جەخت بکەنەوە لەوەی کە بۆ گەشەکردنی ڕۆک تۆ پێویستە ژینگە یاخود فاکتەرە ژینگەیە سروشتەکانی بۆ بڕەخسێنی لەگەڵ با بڵین ئەو پینەی کە ئۆرگانیک و سروشتیە و لە کاتی نەخۆش کەوتنی ڕوەکیشە پێویستە پەنا نەبیتە بەر قڕکەرە کیمیاویەکان، پەنا بەریتە بەر ئەو چارەسەرە سروشتی و بایۆلۆجیانەی کە ئێستا باسیانەکەین کە پێویستە بۆ کۆنترۆڵکردنی نەخۆشی ڕووەکەکە ئێمە پەنای بۆ بەرین. باش جا پێش ئەوەی باس لە چارەسەرەکان بکەین بەو شێوازە دروستە، ئەگەر ڕووەکێک کە سەرچاوەی خواردنی 80% ی ئێمەیە فەرمووت ئەو گیانەوەر و بڵین مریشک و مەڕ و ماڵاتی کە ئێمە ئەشیان خۆین پرۆتینەکان ئەوان دیسان لەسەر ڕۆگەژین ئەگەر ئەمانە تەندروست نەبن باش نەبن بەڕاستی گرفت بۆ تەندروستی ئێمەش دروستەکە یان نە هەر لای خۆیان نەمێنێتەوە بابەتە خۆی ئەوە گرنگەکەیە ئەلبەتە بە پێی هەرەمی بایۆلۆجی ئەو نەخۆشیانەی کە لە نێوان مرۆڤەکان ئەگوازرێنەوە ڕێژەیان زیاترە لەو نەخۆشیانەی کە لە نێوان مرۆڤ و ئاژەڵەکانە ئەگوازرێنەوە. ئەوانەشی کە ئەو نەخۆشانێک کە لە بینی مرۆڤ پێوتر مرۆژەڵی، ئەو نەخۆشانێک کە لە نێوان مرۆڤ و ئاژەڵەکان ئەگوازرێنەوە ڕێژیان زۆر زیاتر لەو لەو نەخۆشانێک کە لە بینی مرۆڤ و ڕۆکەکان ئەگوازرێنەوە. ئەوان بۆ ئێمە مەزدەرێکی نەخۆشی نین، واتە گەر ڕۆکێک نەخۆشکەوێ بۆ خۆیان لە ناوەچن، بۆ خۆیان تیاچن و لە هەمان کاتیشە هەمانە، ینی خاڵی هاوبەشمان هەیە لە توشبوون بە نەخۆشی ئێمە لە ڕووی ڕۆکەکانەوە. بۆ نمونە کە ڕۆکە تۆ کە ڕوویەکە خۆی بۆ نمونە ئەگەر ڕۆکێکت بەکار ناو لە سەلاجەکە تا بیکەرەوە، ئەوە نمونەی زیندوو باس دەکەم کە لە ماڵانە هەیە. تۆ هەفتەیەکە چی بۆ سەفەرێک دێیتەوە، سەیەکە سەلاجەکەت تەماتەکانی پرتەقاڵەکەی سپی بووە، ئەوە نەخۆشیەکە و بۆ من با بڵین کەڕووە پێویستە لە ناو ببرێت بە دەستکێشێک ئەو خانمە ئەو کەسە ئەو میوەیە بە تەواوەتی لە ناو برێت، ئەو سەوزەی کە ڕووی کردووە لە ناو علاگەیەکی پێچاوە هەوای تیا بووە و سەرچاوەکەی پاک نەبوو، دواتر لە ناو سەلاجەکە بەجێشت، ئەوە پێویستە لە ناو ببرێت. ئەبێتە هۆی گواستنەوەی نەخۆشی بۆ مرۆڤ. ئەو کەڕوە ئەگەر جینەس و سپیسەس واتە ئەو جۆر و ڕەگەزی ئەو کەڕوەش جیاواز بە لەو کەڕووی کە تووشی ئێمە ئەبێ، بۆ منەوە ئەوە بۆ گشتیم قسەیەکەم، جیاواز بە لەوەی کە تووشی کەڕووی ناو ڕیخۆڵەمانەکات، پەنجەکانمانەکات، هەنێ شوێنمانەکات، بەس هەر کێشەیەکی تەندروستیان بۆ دروست دەکات ئەگەر ئێمە ڕۆکێک بەکاربێنین کە ڕۆکەکە نەخۆش بێ. کەواتە زۆر گرنگە ئێمە دووربین لە بەکارهێنانی هەر ڕووەکێک کە نەخۆشیەکی گرتبێت و بە پێچەوانەوە بێ بە زووترین کات کۆنترۆڵی کەین و چارەسەری کەین. ڕاستە زیانە گەورەکەی بەر ڕووەکەکە ئەکەوێت، گەشەی نامێنێت و زیانی ئابووریمان بەرەکەوێت لە دەستدانی دانەوێڵە و گەنم و با بڵین جۆ و ڕۆکەکانی ترمان، بەڵام بەشێکیشیانە بێت مەترسی بۆ تەندروستی بۆ ئێمە ئەگەر بێت و ڕۆکێکمان بەکارهێنا ئەو ڕۆکە نەخۆش کەوتبێ. بەڵێ کاک جەلال، ئەو ینی ئەو ڕۆکانی کە ئێستا بەشێک هەن دنیا ماگەداری هەم جیناتی ئەو جۆرە ئەگۆڕێ، هەم کۆمەڵێ مەوا دەدرێ بەم درەختی میوەیە، میوەکە تامی ئەگۆڕێ، نەبوونی تامی ئەسلی میوەیەک بە درەختێکی نەخۆش نازانی تۆ؟ خۆی ئەوە بڵین ڕاجاییەکی زۆری لەسەر لە بینی. پسپۆڕانی خۆراک و بایلۆجی و ڕوەک و ئەمانە بەگشتی. بەداخەوە با بڵێین شۆڕشی پیشەسازی وای کرد کە بەهۆی زیادبوونی ژمارەی مرۆڤەکان لەسەر زەوی بیر لە پیشەسازی خۆراک بکاتەوە. ئەو بجاران خەڵکێک لە لادێیەکە لە شارێکیشا تەنانەت خۆراکی ڕۆژانەی ئاسایی خۆی دەسەکەوت، بەڵام بە زۆربوونی ژمارەی مرۆڤەکان و بە پێویستی بەوەی کە پێویستە خۆراکەکان تەمەنیان درێژ بکرێت و هەڵبگیرێن لە قوتونان، زیادکردنی مادەی پارێزەر، ئەمانە وای کرد کە خۆراکەکان بۆ ماوەی ساڵە دوو ساڵ بمێنەوە بێەوەی کە تێک بچن. ڕێگەی با بڵین سوێرکردن هەیە، شیرینکردن هەیە، بەستن هەیە، فریزین، کۆمەڵە ڕێگای بۆی کە تەمەنی خۆراکەکە درێژکەیتەوە. بەڵام ئەوەی کە لە هەموو مەترسیدارترە دەستکاری جیناتی ئەو ڕووەکان هەیە. لەوانەیە من لەگەڵ پسپۆڕی بایۆتەکنۆلۆژیا قسەم کردووە، دوو لایەنەیە دەستکاریکردنی جینات. بۆ لایەنێکی باشی هەیە گەر تۆ بێت و بەلایەنێکی باشە دەستکاری ئەو جیناتی ئەو ڕۆکە بکەی کرۆمۆسۆم و جیناتەکەی بۆی کە بۆ من بڵین بەرگەی ژینگەی جیاواز بگرێ یان مادەی چالاکی جیاواز زیاتر بەرهەم بێنێ. ئەمە هەر بە دەستکاریکردنێکی با بڵین بایۆلۆجیانە واتە سروشتیانە، بەڵام بەداخەوە بەشی هەرە زۆرەکەی بۆ لایەنە بازرگانی و بۆ لایەنی ڕەونەق و ڕەنگی شووتێکە و ڕەنگی تەماتەکە و زوو گەورەبوون و ئەوەیە لەسەر حسابی کوالەتی و کە من پێڵین تام و بۆن و تامە خۆشەکەی. ئەوە زیانێکی زۆری پێگەێنێ و تەنانەت ئەو نانەشی کە ئەیخۆین، ئەو گەرمەشی کە ئێمە ئێستا بەکاری هێنین، ئەو جۆیە چەندین جار دەستکاری کراوە جیناتەکانیان، واتە ئەو سنفە ئەسڵە کۆنە ڕەسەنە نەماوە کە باو باپیرانمان گەرمیان تۆ کردو. بەداخەوە قسەیەکەم لەبەرەوە وەکو من وەکو بایۆلۆجیەک خۆم ئەو بە مەترسیە زانم کە دەستکاری جیناتی ڕوەک بکرێ بۆی کە زوو گەشە بکات یان بەرگەی هەندێک بارودۆخ بگرێت یانەوەتە ڕەنگی جوان بێت یانەوەتە ئەمانە بەڕاستی دەستکاریکردنێکی با بڵێین نێگەتیفە و کاریگەری لە ژینگەش ئەکا و کاریگەری لە تەندروستی مەشەکە لە دوایی لەبەرەوەی تۆ بەرهەمێ بەکارێنی کە جیناتەکەی گۆڕاوە دەستکاری کراوە. ڕێگەی تر هەیە، ڕێگەی تر هەیە بەڵام قازانجی کەمترە بۆ بازرگانەکان. ڕێگەی تر هەیە بەڵام با بڵین سەلامەترە و کوالەتی باشترە، بەڵام لەوانەیە بە بەشی ئەم هەموو مرۆڤە نەکاکە لەسەر زەویایە. ئیتر ئەمە چۆن دەڵێی گرفتێکە تووشی کۆی مرۆڤایەتی بۆ تۆ لەسەر زەویە. ئەگەر ئێمە نەتوانین سیاستی حکوومەتەکان و نەتەوە گرتوەکان ئەمانە بگۆڕین، ئەتوانین لە ژیانی تایبەتی خۆمانە ئەو دەستکاریە بکەین کە ئێمە بچوونە مارکێتەکە شتێکی ئۆرگانیک بەکاربێنین، شتێ بەکاربێنین با بڵین بەروبوومێ بکڕین کە سروشتی بێت، نرخی زیاترە بەس کەمتری لێ خۆم ناچم بۆ نیو کیلۆ میوە لە جێ کاپ خۆم کە دەستکاری کراوە، یەک دانە میوە خۆم کە ئۆرگانیک و سروشتی بێت. ڕاستە. بێینە سەر چارەسەریەکان کە ئەو ڕووەکانی تووشی نەخۆشیەکان نەبن. چارەسەر زۆرە جەنابت زانی چۆن ئێستا گەر مرۆڤێک نەخۆش کەوێ چارەسەری سروشتی هەیە جیا و دەرمان وانەیە و حەب و عیلاجیش هەیە کە سەرچاوەکەی کیمیایی و بەشێکیشیان ڕۆکین بەڕاستی. ڕۆکەکان مامۆستا جەلال کاتێک نەخۆشەکەون بەچی ئێمە چارەسەریان کەین؟ بە قڕکەرە کیمیایەکان یان لە بەدیلی ئەمەیا شتی باشتر هەیە؟ پرسیارێکی جوانە. وەکو زانستی بایۆلۆجی بەگشتی و وەکو با بڵێین زانستی ڕۆک ڕۆکناسیش ئێمە بابەتێکمانەی پێوترێ پریڤێنشن، واتە خۆپارێزی. جوتیاری شارەزا و بە ئەزموون و جوتیاری ڕۆشنبیر باوە باوا بڵێم، چونکە جوتیارە بێ ڕۆشنبیر بێت و دەورات خول و دەورات ببینی و شت بخوێنێتەوە لەسەر ئەو مەحسوڵەی کە هەیەتی، پێویستە هەوڵی تەواو بدا کە بەروبوومەکەی نەخۆش نەکەوێ. ئەمە زۆر زۆر گرنگە. یعنی بە دابینکردنی خاکێکی بەپیت، بە زیادکردنی پینێکی سروشتی ئۆرگانیک، بە کۆنترۆڵکردنی ڕووناکی تیشکی خۆر کە ئەدا لە ڕووەکەکەت، بە ئاودانێکی باش، بە شێ، بە کۆنترۆڵکردنی شێ و ئەم 5-6 فاکتەری کە باسمان کرد، بەمە ژینگەیەکە ڕەخسێنێ بۆ ڕووەکەکەی کە نەخۆش نەکەوێ. وەکو مرۆڤێکی ئەتیادی چۆن ئێمە ساوڵە دەین نەخۆش نەکەوین، ئەلا الوقایة خیر من العلاج. ڕاستە. بەڵام کە نەخۆش کەوت ئینجا ئەو کاتە لێو کێشەکە دەست پێکات. تۆ چۆن کۆنترۆڵی ئەکەیت؟ تۆ سەیری مەکە لە ماڵەکە من چەند ئینجانەیەکی ڕۆکی جوانیم داناوە، گڵاکەی زەردە بێ، ئەچم گڵایەکە قرتێنم نەیارم نەخۆشەکە بگوازرێتەوە بۆ ڕۆکەکانی کەم. ئەمە تۆ بێ باسی گشتی بکەی، باسی بکەی کەسێک کێڵگەیەکی گەنمەشامی هەیە، بە گشتی باس بکەین ئێمە. ڕاستە. بە گشتی وتمان خۆپارێزی یاخود پاراستنی ڕۆکەکەت لە نەخۆشی بە دابینکردنی فاکتەرەکانی گەشە و ژیان، ئەمە تۆ زامن و گرێنتی ژیانی ڕۆکەکەت کردووە، بەروبوومەکەت کردووە. کە نەخۆش کەوت، ئێمە بەداخەوە زۆر جار بەبێ ئەوەی کە ڕۆشنبیریەکمان هەبێ، بەبێ ئەوەی کە ینی مێشکمان کراوە بێت، ئەچین لای شوێنێک با بڵێین دوو کیسە یان چەند کیسەیەک لەو قڕکەرە ئەکڕێ کاتە شانی و بە مەڕەشەکەی ڕێژە و ئیتر تەواو. ئەمە نابێت. ئەم هەموو پسپۆڕێ بۆ هەیە، بۆ پسپۆڕانی بواری کشتوکاڵ و با بڵێین ئەمە ئێستا کە زۆر بوون و نووسینگە ئۆفیسیان هەیە، باشترین شتەوەیە کە تۆ ڕاوێژ بە کەسێکی پسپۆڕکە لە بوارەکەیە. من خۆم ئێستا بایۆلۆجیم، درەختی زەیتونم هەیە لە ماڵەوە کە گەڵاکەی زەرد دەبێت، پرسیار بە پسپۆڕێکەکەم کە ئیشەکەی ئەوەیە لە نەخۆشی ڕووەکات بێت فریام کەی و یارمەتیم بات. بڵێ ئەمە ئەو معدەنەی کەمە، چکان ئەوان ئەزانم بەڕاستی. ڕاستە. من بە گشتی قساکەین، ئەوە زانەیە کە ئەمە بۆم نەبڵین، با بڵین NPK مان هەیە، نایترۆجین و فسفۆڕ و ئینمان هەیە، پۆتاسیۆم. ئەم سیانە بۆ گەشەکردنی گەڵا، بۆ ڕەگ، بۆ کۆی گشتی تەندروستی ڕۆکەکەت بەسوودە. ئەمە بڵین پێینێکی گشتیە NPK. ئەو لەواچە سەرەتا ئەوت باتێ بەوە حەل نەبوو، بە تایبەت دێت ئیشەکەت بۆ چارەسەرەکە. کەواتە بێت تۆ هەوڵ بەی یەکەم خۆپارێزی، دووەم پرسوڕا بە کەسێکی شارەزای پسپۆڕی بواری نەخۆشیەکە کە ئەویش دڵنیام هەوڵەدا بە شێوازێک ئۆرگانیک بۆ چارەسەرکە. شێواز ئۆرگانیکەکە ئەوەیە لە جیاتی قڕکەری کیمیاوی بۆ کۆنترۆڵکردنی ئەو نەخۆشیە، با بڵێین جۆرە کرمێکە، جۆرە حەشەراتێکە، جۆرە ڤایرۆسە کە ڕۆ بەکتریای زۆرە هۆکارەکانی نەخۆشخستن. ئێستا تازەترین تەکنەلۆژیا ئەوەیە کە تۆ بیت چارەسەرێکی بایۆلۆژیانی بۆ بکەیت. بۆ نمونە لە وڵاتان هەر زیندەوەری بچووک بەکارهێنن، چونکە زیندەوەرەکان ئەتوانن زیندەوەرەکان لەناوبەرن. چۆن ئێستا ئێمە لە کێشەی کۆلۆنا، من لە ناو کۆلۆنی ئێمەیە با بڵین بەکتریا سوود بەخش هەیە کە لە سرکە و لە ماست و لە هەندێک بابەتی ئەوەی کە ترشێندراوە دروستە بێ، ئەوانە بخۆیت بەکتریا زیان بەخشەکان لە ناوەچن و هەرسیشمان بەهێزە بێ. هەمان بیرۆکە ڕاستە بۆ کۆنترۆڵکردنی نەخۆشەکانی ڕووەک. ئێستا زانایان پەرەیان داوە بە چەند جۆر لە مایکرۆئۆرگانیزم، واتە بە وردە زیندەوەری بچووک کە بەکاردێن، ئەکرێن بە دەرمان، بە سپرای بۆ کۆنترۆڵکردنی ئەو پاتۆجینیکانە، ئەو وردە زیندەوەرانەی کە نەخۆشیەکە ئەگوازنەوە بۆ ڕووەکەکە. ئەوە ڕێگەیەک لە چارەسەرکردنی بایۆلۆژی. ڕێگەیەکی تر ئەوەیە کە تۆ بیت بە ڕووەکە پزیشکیەکان چارەسەری ئەم نەخۆشیە بکەیت. ئێستا توێژینەوەکان سەلماندویانە کە پوختەی جاترە و نەعنا و پونگە و ڕۆزماری و چی و چی ئەم ڕووەکانە دەیان جۆر ڕووەکمان هەیە، ئەمە کۆمەڵێک با بڵین مادەی چالاکیان تایە، ئەمە پوختە بکرێتەوە و بکرێ بە سپرای و بڕێژرێ بەسەر ڕووەکەکانە، ئەو زیندەوەرانەی کە ڕووەکەکان نەخۆش خستووە لە ناوەچن، لە کاتێک کاتۆ ئەمە سروشتیە. تۆ ئەگەر لە جیاتیەوەی کە قڕکەرێکی کیمیاوی بکەی بەسەر بڵین درەختێکی زەیتونە کە نەخۆش کەوتووە و با بڵین کە ڕووەک لێی داوە یان ڤایرۆسە لێی داوە، تۆ ئەگەر بتوانی بە مەلیسە چارەسەریکەی، بۆنێکی خۆشە سروشتیە، بە ڕۆزماری، بە نانا، بە پونگە چارەسەریکی، بە تەبانەوەی بە کەسی پسپۆڕەمانە بگرێتەوە ئامادەیکە، ئەمەش شتێکی زۆر زۆر باشە. ئێستا کار لەسەرەوە ئەکرێ کە چارەسەرەکان ئۆرگانیک بن، سروشتی بن، نە کیمیایی، چ زیندەوەری بۆ بەکاربێنی بۆ چارەسەرکردنی ڕووەکەکە، یاخود پوختەی ڕووەکی پزیشکی بۆ بەکاربێنیت، یانەوە تا تۆ ڕێگەیەکی کەشمان هەیە کە بریتە لە لێکردنەوە و هەڵپاچینی ئەو بەشانەی کە نەخۆش کەوتون. ئەگەر شوێنەکە زۆر نەبوو، مەزرعەیەکی زۆر نەبوو، گەورە بوو، کێڵگە نەبوو، تۆ توانین بڵێن بڵین باخێکی تێ دۆنمێکە، قەیچێکە توانین لەگەڵ چەند کەسێکا، چەند کرێکارێکا ئەو بەشانی کە نەخۆشەکەون یان کرمی تێداوە هەڵپاچینێکی بەقوتی بۆ بکەیت و ئەو پاشماوەی بسووتێنرێت لە ناو بچێت، ئەو کاتە تۆ ئەوەی کە ماوەتەوە پارێزراوە بێت. بێگومان. زۆر سپاس دەکەین بەڕێز. من هیچ شتێک نەوە کاک دانا. ناوەڵا دەست خۆش. بابەتەکە زۆر زۆری شەڵەگرێ و زۆریش خۆش بوو بۆ منیش بیرخستنەوە بەڕاستی، چونکە بەڕاستی تۆ ئەو خواردنەی کە ئەی خۆی دەگەر سەلامەت نەبێ ئەو ڕووەکە ئیتر تۆ خۆشت لە مەترسی هەبێ. ڕاستە. لەبەرئەوەی بەشێکی ڕووەکەکان ئەمڕۆ بۆ دەرمان بەکاردێن. ئەوەش خاڵێکی گرنگە گەر کاتان مابێ یەک خولەک، ئەویش ئەوەیە بەشێکی خەڵکێکی ئەمڕۆ هەیە ئیشی گیادەرمانییەکە. ڕاستە. ئەم بابەتە گرنگە، حەزەکەم هەموویان گوێیان لێ بێت. ناکرێت تۆ بێی بڕۆی ڕۆکێک بێنی وەکو دەرمانی گیایی بیگریتەوە بەکاری بێنی و خودی ڕۆکەکە خۆی نەخۆش بێ. کە ڕووی لێداوە کڵۆ کڵۆ بووە یان لە سەرچاوەیەکی نەزاندراوە هاتووە بەستێتی و کردوێتیەوە لە ڕێگەیەکی دوور هاتووە، کەواتە ئەبێت تۆ ئەو ڕۆکەی کە بەکاری هێنی وەکو چارەسەری نەخۆشیەک ئەبێ خودی ڕۆکەکە جارێ سەلامەت بێت، نەخۆش نەکەوت بێ، کەوابوو تۆ ئەو ڕووەکە بەکاری بێنی وەزعی کەسەکە زیاتر خراپەکات. کەواتە بۆ دەرمان بێ، بۆ خۆراک بێ، بۆ جوانکاری بێ، پێویستە ڕۆکێکی سەلامەت هەڵبژێری. دەست خۆش دەکەین بەڕێز کاک جەلال سەید کەریم ڕۆکناس بایلۆجیست بەخێر بێ. لەگەڵ سپاس بۆ ئێوەش. چاو خۆش بێ، خوا بەخێر بێ. سپاس بۆ ئەم دەرفەتە.